ئێمە بەبەردەوامی هەموو تەعلیماتێک هەموو بڕیارێک هەموو شتێکی نوێ کە لەلایەن سوڵتەی تەیارانی مەدەنی دەرەچێت لە هەردوو مەتاری هەولێر و سلێمانی جێبەجێکرێت. کەواتە حاڵی مەتاری مەتاری نێودەوڵەتی هەولێر و سلێمانی، حاڵی مەتاری نەجەفە، حاڵی مەتاری بەغدایە، حاڵی مەتاری بەسرێ و هیچ جیاوازیەک لە پەیوەندی هەردوو فڕۆکەخانەی نێودەوڵەتی سلێمانی و هەولێر لەگەڵ پەیوەندی سوڵتەی تەیارانی مەدەنی لەگەڵ فڕۆکەخانەکانی تری عراقان نییە بە هیچ شێوەیەک. ئێمە ئەم ڕوونکردنەوەیە لەگەڵ لە بەردەم بەڕێستانە بۆ ئەو مەبەستە نادەین کەوا لێرەوە نامە بگەین وەکوتم، بەڵکو ئەم بڕیارەی حکوومەتی عراق بەم کە پەیوەستە بە ڕاگرتنی و یاخود داخستنی یا جێڕانەوەی ڕادەستکردنی هەردوو فڕۆکەخانەی نێودەوڵەتی هەولێر و سلێمانی بۆ سوڵتەی تەیارانی مەدەنی عراقی لە ڕاستیە پەیوەستە بە ژیانی زۆرێک لە خەڵک، چونکە ئەم دوو فڕۆکەخانەیە دوو دامەزراوەی مەدەنی کۆمەڵایەتی ئینسانین. ئێمە ئامادەین وەکو وەزارەت وەکو هەردوو فڕۆکەخانە گفتوگۆ لەگەڵ سوڵتەی تەیارانی مەدەنی عراقی لەگەڵ وەزارەتی گواستنەوەی عراقی بکەین بۆ دانانی میکانیزمی پێویست، بۆ دانانی ئالیاتی پێویست بۆ جێبەجێکردنی ئەو بڕیارە، ئەگەر ئەوان نیەتیان ئەوەیە کە قانون جێبەجێ بکرێ و نیەتیان ئەوەیە کە ئاسمانی عراق یەک ئاسمان بێ و یاساکان و ڕێساکان و ڕێنمایەکانی سوڵتەی تەیارانی مەدەنی عراقی لەسەر هەردوو فڕۆکەخانە جێبەجێ بێت. ئەو بڕیاری کە لەلایەن بەغدا دەورا بڕیارێکی هەم هەڵەیە و هەم نایاساییە. هەڵەکە لەوایە کەەوە ئەو قانوناری کە ئەوان ئیسنادیان پێکردووە خۆی قانونی ئایکایۆ بە هیچ نوعێک ئەو جۆرە ڕێگە پێدانە بە هیچ سوڵتەیەک نایە. مانا ئەوەیە ئەمان لێرەیە هاتوون ئیستقلالی سوڵتەکەی خۆیان کردووە بەکاری هێنن بۆ هەچ ئەغرازێکی کە بێ فقەرەکانی کە باسەکرێ ئەگەر بە وەرجی سەیری کن فقەرەکان لە ڕێیاساییەکە و ئەویان بۆیان نی ئەو بڕیارە بن کە بە کەیفی خۆیان هەندی هێڵی ئاسمانی ڕێگە پێبن کەوا بێتە ناوەوە هەندێکی کە بتوانێ بەردەوام بێ. ئەوەی کە لەو بڕیارە هاتووە بە پێی یاسای فڕۆکەوانی عراق بەرەوبەر فڕۆکەخانەکانی کوردستان تەواوی ئەو بڕگانەی جێبەجێ کردووە کە داوا کراوە. من وەکو بەڕێوەبەری گشتی فڕۆکەخانی سلێمانی دووپاتێکمەوە دەسەڵاتی فڕۆکەوانی عراق ئەو بەرەزانی کە لەوە لەوێ باڵادەستن قرار بەدەستن تەواوی پەیوەندەکانی ئێمە ئەوان خۆیان ئەزانن فڕۆکەخانەکانی هەرێمی کوردستان تا چ حەدێک پابندی بەندەکانی یاسای فڕۆکەوانی عراقن و هەموو ئەو ڕێنمانی کەوا جێبەجێ ئەکرێ لەوە دەرئچێ و هیچ خلافێک نییە لە جێبەجێکردنیە. دووهەم ڕۆژانە یاخود مانگانە چەندین تیمیان بۆ فڕۆکەخانەکان بۆ پشکنین بۆ ئەوەی دڵنیابن لە جێبەجێکردنی سیاقاتی دەولی و ئەو ڕێنمانی کەەوە دەرئچێ لەلایەن وەزارەتی گواستنەوەی عراق، دەسەڵاتی فڕۆکەوانی عراق و زیاد لەوەی سوپاس و پێزانینی فڕۆکەخانەکانی هەرێمی کوردستانەکەن نەک هەر خەلە لێ بدۆزنەوە.